سڵاوتان لێبێت سەعات حەوتە و گەڕاینەوە لاتان لە کوردسات تەندروستی بە پێشکەشکردنی یەک کۆمەڵ بڕگە و بابەتی جیاواز ئەمڕۆ لەگەڵ هەلەندام بە هاوکاری هەلەند سڵاو لێبێت سڵاو چۆنی لێبێ ڕاسان تۆ تەندروستی چۆنی باشە تەندروستی باشە زۆر باشم زۆر لە خوا سپاس بەزیا بێت هەر باش بی سڵاو لە بینەرانی خۆشەویست هیوادارین لە هەر کوێیەکن هەر تەندروست بن هیوادارین کە ئەمڕۆش بتوانین ببین بە میوانێکی ئەزیزی ماڵەکانتان و لەگەڵ ڕاسانا کۆمەڵێک بڕگە و بابەت و کۆمەڵێک تەوەری جیاواز و نوێتان بۆ بخەینە ڕوو. جا بە شێوەیەکی گشتی ئەمڕۆ بە کۆمەڵێ هەواڵین لە لاتان. دنیای پزیشکی ئەوەنە خێرایە پێشکەوتنەکانی فریای ناکەوی بەڕاستی جاری وایە کاتێک هەتا شتێک وەرەگرین تا دەرمانێک ئەخرێتە بازاڕەوە هەتا دەرمانێک شێوازی بەکارهێنان و زیانەکانی ڕوونەبێتەوە دەرمانێکی تر کەوتۆتە بازاڕەوە کە دوو ئەوەندەی ئەو چالاک و بەهێزە و زیانی تری هەیە و هەر بۆیە بەدواداچوون بۆم بابەتانە زۆر خێرایە و گۆڕانکاریەکان زۆر خێران جا ئێستا لەبەر هاتنە ئارای زیرەکی دەستکرد و دنیای تەکنەلۆجی ئەوەندە پێشکەوتووە کە بەڕاستی بەشێکی زۆری ئەم چارەسەر و شێوازی نەشتەرگەری و نەخۆشیانە ئەوەنە گۆڕانکاریان بەسەرا هاتووە کە هەر فریایان ناکەوین زۆرجار جا بۆیە ئێمە ئەمڕۆ بە باشمان زانی کە بە کۆمەڵێ هەواڵ بینەوە خزمەتان دوور لە ئەوەی کە لە خولگەی یەک بابەتی دیاریکراوە بین ئەوەی کە لە دنیاە باسە و ئەوەی کە زانکۆ جیهانیەکان و زانکۆ پزیشکیەکان کردویانە بە بەحس و بە توێژینەوە و ئێمەش ئەمڕۆ پێشکەشی ئێوەیەکەین. بە شێوەی گشتی وردە وردە ئەچمە لای هەواڵی یەکەمم هەواڵی یەکەمم باس لە چارەسەر و دەرمانیە ئازارشکێنەکان ئەکەین بەشێکی زۆری خەڵک بەکاریانێنن بەشێکی کەمی خەڵک زانیاری تەواویان لەسەری هەیە کاتێک کە باسی ئازارشکێنەکان ئەکرێ بەشێکی خەڵک بۆ ئازاری سەر بۆ ئازاری سەر ئێشە بۆ ئازاری سک ئێشە یاخود ئازاری ئێسک و جومگەکان نشێ جۆرێک لە ئازارشکێنەکان بەکارێنن بەڵام هەر دەرمانێک کاتێک کە یەتە ناو جەستەوە ئیتر لە ڕێگەی دەرزی و کانیولەوە بێ یاخود لە ڕێگەی تابلێت و حەبەوە بخورێ سەرەتا پێویستی بە فلتەرکردنە، تۆ ناتوانی ئەم دەرمانە ئاوها یەکسەر ئەو پێکهاتە کیمیایی تیایەتی جەستە وەریگرێ و بەکاری بێنێ، پێویستە لە پێش هەر هەموویەوە بچێتە نێو گەدە، دوایی گەدە ئەیاتەوە بە جگەر، جگەر ئەو پاڵاوتە گەورەیە، ئەو کارگە گەورەیە کە ڕێک ئیش لەگەڵ ئەم دەرمانانەیا ئەکا، بەشێک لە دەرمانەکان هەڵئەوەشێنێ و وردیان ئەکاتەوە ئەیکاتە ئەو پێکهاتە سەرەکیەی خۆی کە پێویستە بۆ جەستە و بەشێکیشیان وەکو خۆی ئەهێڵێتەوە و بەم شێوەیە کاری پێکرێ. جا من با وردە وردە بچینە لای ئەم هەواڵ با یەکەم و بڕۆینە لای بزانین هەواڵ. ناوەڕۆکەکەی چییە. توێژینەوەیەکی هاوبەش کە لەلایەن نەخۆشخانەی مایۆ کلینیک و زانکۆی جۆنس هۆپکینز ئەنجامدراوە، دەریخستووە کە بەکارهێنانی بێسەروبەرەی دەرمانە ئازارشکێنەکان و دەرمانە کیمیایەکان هۆکاری سەرەکی تێکچوونی کتوپڕی خانەکانی جگەرن. ئەم توێژینەوەیە کە لەسەر 50,000 کەس ئەنجام دراوە، ئاماژە بەوە دەکات کە تەنانەت دەرمانە باوەکانی وەکو پاراستامۆڵ ئەگەر لە ژەمە دیاریکراوەکانا زیاتر بخورێن ئەبنە ژەهرێکی بکوژ بۆ جگەر. بەپێی شیکردنەوە بایۆلۆژییەکان، جگەر وەک پاڵاوگەی سەرەکی جەستە کاردەکات بۆ پاککردنەوەی خوێن لە ژەهرەکان. کاتێک ڕێژەی دەرمان لە خوێندا زیاد دەکات، ئەنزیمەکانی جگەر ناتوانن بە خێرایی پێویست ئەو مادانە شیبکەنەوە، ئەمەش دەبێتە هۆی کۆبوونەوەی ماددەی ناپکی کە مادەیەکی ژەهراوییە و ڕاستەوخۆ هێرش دەکاتە سەر مایتۆکۆندریای خانەکانی جگەر و دەبێتە هۆی لەناوچوونیان. ئەم پڕۆسەیە لە سەرەتادا هیچ ئازارێکی نییە، بەڵام بە تێپەڕبوونی کات دەبێتە هۆی سستبوونی جگەر. دکتۆر جەیمس ئاندەرسن کە پسپۆڕی نەخۆشییەکانی کۆئەندامی هەرسە دەڵێ، زۆرێک لە نەخۆشەکان وادەزانن دەرمانی بێ ڕەچەتە بێ زیانە، بەڵام ئێمە تێبینیمان کردووە کە بەکارهێنانی درێژخایەنی چەند جۆرێک لە دەرمان پێکەوە، جگەر تووشی هەوکردنێکی توند دەکا، کە لە کۆتاییا دەبێتە بە مۆمبوونی جگەر. ئەو جەخت دەکاتەوە کە زۆربەی نیشانەکانی تێکچوونی جگەر وەکو زەردوویی و تێکچوونی هەرس تەنها کاتێک دەردەکەون کە سەتا حەفتای جگەرەکە لەکار کەوتبێ. پسپۆڕان ئامۆژگاری دەکەن کە بە هیچ جۆرێک دەرمان بەبێ ڕاوێژی پزیشک بەکار نەیەنرێت، هەروەها جەخت لەسەر ئەنجامدانی پشکنینی ساڵانەی ئەنزیمەکانی جگەر دەکرێتەوە. خواردنی سەوزەواتە گەڵاتۆخەکان و کەمکردنەوەی خواردنە چەورەکان یارمەتی جگەر دەدەن لە پرۆسەی پاککردنەوەی دەرمانەکاندا. زۆر باشە جا وەک ڕاسان ئاماژەی پێیە جگەر وەک کارگەیەکی پاڵاوتن کارەکات ئێمە. بە بۆنەی هەر نەخۆشییەکەوە بێت، بە بۆنەی ئازارەوە بێت، زۆر کات دەبینین کە چارەخوازەکان بەبێ ڕاوێژی پزیشک چەندین جۆری دەرمان بەکارێنن لە دەرمانەکانی دژە بەکتریاکان یاخود دەرمانی ئازارشکێنەکان وەک پاراسیتامۆڵ کە دەرمانێکە باوەڕ ناکەم کەس هەبێ بەکاری نەێنابێ. ئەم دەرمانانە ئەگەر زیاد لە ڕێژەی ئاسایی خۆیان بخورێن ئەبنە هۆی ئەوەی کە لەناو خوێنا ژەهر دروست بکەن. کە ئەڵێین ژەهر دروست بکەن بەو مانایەی لە جیاتی ئەوەی سوودی هەبێت زیان ئەگەیەنێت بەو کارگەی کە پاکیەکاتەوە کە جگەرە. بۆیە پزیشکان ئامۆژگاری چارەخوازان ئەکەن بەبێ ڕاوێژ بەکاری مەیەنن یاخود ئەگەر بەکارتان هێنا ڕێژەیەکی هێندە زۆری لێ نەخۆن کە زیان بە جگەر و تەنانەت زیان بە ئەندامەکانی تر بە نموونە گورچیلەش بگەیەنێ. بەڵێ جا لە بەشێکی گشتی ڕەنگە خەڵک نەزانن کە بڕی تەندروست و ئاسایی و بێ زیانی پاراستامۆڵ ئەو کەسانەی کە گرفتی جگەریان هەیە بە شێوێک لە شێوەکان پشکنینیان کردووە و پزیشکەکەیان پێی وتوون کە تۆ گرفتێکی جگەرت هەیە ئیتر بە مۆمبوون بێ یاخود زەردوویی بێ یاخود کێشەی گیرانی بەشێک لە بۆری زەردووییەکانی جگەر بێ ئەمانە بە هەمووی بە هەموو ئەم نەخۆشیانە و بەو کەسانە ئەوترێ کە ڕۆژانە لە سێ گرام زیاتر لە ئازارشکێن یاخود پاراستامۆڵ وەرنەگرن سێ گرام یاخود 3000 میلیگرام ئەکرێ بکرێت بە شەش تابلێتی پێنسەیەوە یاخود سێ تابلێتی هەزاری بۆ کەسێکی ئاسایی وا باشترە کە ڕۆژانە نەگاتە شەش تابلێتی پاراستامۆڵی یەک گرامی یاخود هەزار میلیگرامی لەبەرئەوەی لەم ڕێژە زیادە لەم ڕێژەیە زیاتر ئیتر گرفتی جگەر دروست ئەبێ ئەگەر بیرتان بێ باسی ئەوەم کرد کە جگەر گەورەترین کارگە و پاڵاوتەی ئەم دەرمانانەیە کاتێک کە تۆ ئەم پاراستامۆڵە ئەخۆی جگەر هەرسیەکا و کۆمەڵێک شیکردنەوەی بۆ ئەکا بۆی کە ڕێک ئەو بابەتەی ئازارەکەی تۆ ئەشکێنێ ئەوە وەربگرێ بەڵام لەم بەینەیا کۆمەڵێ هیلاکەت و زەحمەت بۆ جگەر دروست ئەبێ ئەگەر بێت و ئەم پرۆسەیە زۆر بێ و ڕێژەیەکی زۆر لەم پاراستامۆڵە بخۆی ئێ جگەر هیلاکە بێ و جەستەش وەکو ئەوە مامەڵەی لەگەڵ ئەکا کە ئەم جگەرە برینار بووبێ و بە بۆ ماوەی زۆر و بەردەوام بە مۆم بوون بەسەر ئەم جگەرەیە کە ئیتر ئەوە وردە وردە وەک لەم هەواڵەیا باسی کرا ئەڵێ ئەگەر گەیشتبێتە سەتا حەفتای بابەتی زەردوویی و گرفتی هەرس و ئەم کێشانە بەدوای خۆیان هێنێ بۆیە تکایە هیچ دەرمانێ وەکو ئەلەند وتی بەبێ ڕەچەتەی پزیشک بەکار نەیەت و بێگومان هەموو شتێک هەموو دەرمانێک هەر شتێک کە بەکاریە زیانی لاوەکی خۆی هەیە. بێگومان وەک لە هەواڵەکەشا وتمان ڕاستان کێشەکە لەوەیە کە لە دوای تێکچوونی نزیکەی لە سەدا حەفتای جگەر ئینجا چارەخوازەکە هەست بە ئازارەکانیە کە ئەکرێ بە نموونە لە سەرەتاوە هەتاوەکو تۆزێک ڕێژەکە زیاکات کەسەکە بە خۆی نەزانێت بەردەوام بێ لەو هاڵە باوەی کەی کە ئەویش بەکارهێنانی زیاد لە پێویستی دەرمانی وەک ئازارشکێنەکانە جا هەواڵێکی ترمان ئامادەیە ئەم هەواڵە تایبەتە بەو کەسانەی کە زۆر ئارەقەکەنەوە. بێگومان مەرج نییە ئەوەی کە ئێمە لەم هەواڵەیا باسیەکەین بەسەر هەموو کەسێکا جێبەجێ بکرێت بەڵام بە شێوەیەکی گشتی توێژینەوەکان ئەڵێن کە ئەو کەسانەی بەبێ هۆکار ڕێژەیەکی زۆر لە ئارەق لە جەستەیانا دەرەدرێت ئەکرێت نیشانەیەکی تێکچوونی دەماری بێت. جا با بچینە لای ئەم هەواڵە و دواتر لەگەڵ ڕاسانە بۆتان باسەکەین. توێژینەوەیەکی نوێی سەنتەری پزیشکی ستانفۆرد لە ئەمریکا ئاشکرای دەکات، ئارەقکردنەوەی زۆر تەنها کێشەیەکی پێست نییە، بەڵکو نیشانەیەکی قووڵە بۆ تێکچوونی کۆئەندامی دەماری. توێژینەوەکە کە ماوەی پێنج ساڵی خایاندووە دەریخستووە کە ئەو کەسانەی بەبێ هۆکاری گەرمی یان وەرزش ئارەقەیەکی زۆرەکەنەوە ڕێژەی چالاکیی گواستنەوە دەمارییەکانیان لە ناوچەی ژێرلانکی مێشکدا بە ڕێژەی 40% زیاترە لە کەسانی ئاسایی. لە ڕووی زانستییەوە دەردانی ئارەق لەلایەن دەمارە سیمپاسییەکانەوە کۆنترۆڵ دەکرێت. کاتێک جەستە تووشی فشارێکی دەروونی یان تێکچوونێکی هۆرمۆنی دەبێت، ئەم دەمارانە پەیامی هەڵە دەنێرن. یەکێک لە مەترسیدارترین هۆکارەکانی ئەم حاڵەتە کە توێژینەوەکە ئاماژەی پێداوە، تێکچوونی غوددەی دەرەقی و گۆڕانکاری لە ئاستی شەکری خوێندایە. هەروەها دەرکەوتووە کە ئارەقکردنەوەی شەوانە دەکرێت نیشانەیەکی سەرەتایی بێت بۆ هەوکردنی ناوەکی یان کێشەی سیستەمی بەرگری. دکتۆر سارا لیڤین کە سەرۆکی تیمی توێژینەوەکەیە دەڵێ، ئارەقکردنەوە زۆر کاریگەرییەکی وێرانکەری لەسەر باری دەروونی کەسەکە هەیە و دەبێتە هۆی دابەزینی متمانە بەخۆبوون. کێشە بایۆلۆژییەکە لەوەدایە کە ئەم کەسانە بڕێکی زۆر لە ئەلیکترۆلایتەکان وەک سۆدیۆم و پۆتاسیۆم لەدەست دەیەن، ئەمەش دەبێتە هۆی هەستکردن بە ماندوێتیی درێژخایەن و لێدانی ناتەواوی دڵ. ئەو ئاماژە بەوەش دەکا کە زۆربەی خەڵک ئەم حاڵەتە فەرامۆش ئەکەن و تەنها وەک کێشەیەکی پاک و خاوێنی دەیبینن. بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم کێشەیە پسپۆڕان پێشنیار دەکەن پشکنینی تەواو بۆ هۆرمۆنەکان بکرێت، هەروەها دوورکەوتنەوە لەو خواردنانەی کافاینیان تێدایە و کەمکردنەوەی بەهاراتە تووندەکان یارمەتیدەرن لە هێورکردنەوەی کۆئەندامی دەمار. بەڕێزان ئارەقکردنەوە خودی خۆی شتێکی ئاساییە وە نەک ئاساییە زۆر زۆر تەندروست و پێویستە کاتێک کە پلەی گەرمی ناوەوەی جەستە زیاکا ئیتر بە یەکێک لە هۆکارەکانی گەرمی ڕۆژ و ئیتر وردە وردە پێنینە مانگەکانی وەرزی هاوینەوە جەو گەرمە زۆر جار پلەی گەرمی ئەچێتە نزیکی 40 و 42 43 پلەی سیلیزی لێرە بە شێوەیەکی گشتی جەستە بۆ ئەوەی کە خۆی فێنک کاتەوە ئارەق دەرەیە لەوانەیە ئەمەتان نەبیستبێ بەڵام ئارەق کردنەوە بریتییە لە پرۆسەی خۆفێنککردنەوەی جەستە ئەو ئاوە سوێرە کە لە جەستەوە یەتە دەرەوە لە ڕێگەی کونیلە ئارەق کونیلەکانی ئارەقەوە بۆ ئەوەیە کە ئەو دەرەجەی گەرمیەی لەش بێنێتەوە هاوتای دەرەجەی ئاسایی بۆیە زۆر جار ئەسڵەن نەبوونی ئەم ئارەقە گرفت دروستەکا و نایەڵێ جەستە ئەو دەرەجەی کە پێویستە بۆ دروستکردنی هۆرمۆنەکانی بۆ بۆ بە شێوەی گشتی کاروباری ڕۆژانی بەڕێوی بەرێ بەڵام لێرە گرفتەکە باس لەوە ئەکا ئەڵێ ئەگەر ئەم کەسە لەسەر هیچ جوڵەیەکی خێرا نەبێ و جەوەکەش گەرم نەبێ و بەردەوام هەر ئارەق کاتەوە لێرەیا ئەبێ کێشەیەک هەبێ ئیتر یا کێشەکە ئەوەی کە جاران ئەوترا ئەوترێ زۆربەی کاتەکان هۆرمۆنیە یان کێشەکە بۆ نمونە لە لە غودەی کەسەکەیە ئێستا ئەڵێ ئەکرێ ئەم کێشەیە لە دەمارەکانی ئەو کەسەیا بێ هەر بۆیە پێویستە سەردانی پزیشک کا تا بەدواداچوونی بۆ بکا و بە کەمی نەزانێ لەبەرئەوەی ئەکرێ تەنانەت ئەمە سەربکێشێ بۆ گرفتی دڵیش. بێگومان جا ڕاستان بەدەر لەوەی کە ئەکرێ کێشەکە یا لە هۆرمۆن بێ یا لە غودەیا بێ یاخود لە دەمارەکانا بێت خۆی لە خۆیا زیاد لە پێویست ئارەق کردنەوە ئەبێتە هۆی ئەوەی کە ئەو مادانەی لە ناو خوێنایە بە نموونە مادەی سۆدیۆم بە تایبەتی لە ئارەقەوە زۆر بێتە دەرەوە ئەمەش ئەبێتە هۆی دابەزینی سۆدیۆم بەمەش کەسەکە بڕی پێویست سۆدیۆم لە جەستەیا نامێنێ کە سۆدیۆم یەکێکە لە سەرەکی ترین مادەکان بۆ ئەوەی کە جەستە کاروچالاکی و زیندە چالاکی خۆی ئەنجام بات بۆیە ئەگەر بەبێ هۆکار ئارەق ئەکەیتەوە و ڕێژەی ئارەق کردنەوەکەت زیاد لە پێویستە تکایە پشتگوێی مەخە و باشتر وایە کە بەدەم هۆکارەکەیەوە بچی چونکە ئەگەر بێت و کێشەکە چارەسەر نەکرێ وەک هەر نەخۆشیەکی تر رێ حاڵەتەکە لەسەر تۆ خراپتر بێ و لە داهاتووا چارەسەرکردنیشی ئەستەمتر بێ. بەڵێ. ئەچمە لای هەواڵێکی تر. ئەم هەواڵەیان وابەستەی دوو دنیای جیاوازە. یەکیان باس لە خواردن و خواردنی شەکری زۆر ئەکا، بەڵام پەیوەندی ئەم خواردنی شەکرە بە خەمۆکییەوە. با بزانین پەیوەندی ئەم دوانە چیە پێکەوە با بچینە لای ئەم هەواڵە و زانیاری زیاتر وەربگرین. فەرموون. زاناکانی زانکۆی یێڵ لە تاقیکردنەوەیەکی نوێدا کە لەسەر 12,000 کەس ئەنجامدراوە، گەیشتوونەتە ئەو ئەنجامەی کە خواردنی بێسەروبەر و زیادەڕەوی لە خواردنی شەکری دەستکرد گۆڕانکاری لە کیمیایی مێشکدا دروست دەکا کە هاوشێوەی نیشانەکانی خەمۆکی قورسە. ئەم توێژینەوەیە دەریخستووە کە خەمۆکی پاش خواردن تەنها پەیوەندی بە هەستی تاوانەوە نییە، بەڵکو پرۆسەیەکی فیسیۆلۆژییە. لە ڕووی بایۆلۆژییەوە کاتێک مرۆڤ بڕێکی زۆر لە شەکر و کاربۆهیدرات دەخوات، ئاستی ئەنسۆلین لە خوێندا بە شێوەیەکی کتوپڕ بەرز دەبێتەوە. ئەم بەرزبوونەوەیە دەبێتە هۆی دەردانی بڕێکی زۆر لە دۆپامین کە هۆرمۆنی خۆشییە. بەڵام کێشەکە لێرەوە دەست پێدەکات. پاش ماوەیەکی کورت ئاستی دۆپامین بە توندی دادەبەزێت. ئەم هەوراز و نشێوە کتوپڕەی هۆرمۆنەکان دەبێتە هۆی دروستبوونی هەستێکی قوڵ بە خەمۆکی و بێهێزی و توڕەیی. هەروەها خواردنی بڕێکی زۆر دەبێتە هۆی هەوکردنی خانەکانی مێشک کە ڕێگری دەکات لە گەیشتنی سیرۆتۆنین بە وەرگرەکان. دکتۆر ڕۆبەرت میلەر کە پسپۆڕی دەروونییە دەڵێت، ئەمە خولگەیەکی داخراوە، مرۆڤ بەهۆی دڵتەنگی دەخوات و پاشان بەهۆی خواردنەکەوە دڵتەنگتر ئەبێ. ئێمە تێبینیمان کردووە کە ئەو کەسانەی خواردنی خێرا زۆر ئەخۆن بە ڕێژەی 51% زیاتر لە کەسانی ئاسایی تووشی نیشانەکانی خەمۆکی دەبن. مێشک لەم حاڵەتەیا وەک ئالوودەبوویەکی لێدێ کە هەمیشە پێویستی بە ژەمە گەورەتر هەیە بۆ ئەوەی کە هەست بە ئارامی بکا. بۆ شکاندنی ئەم خولگە مەترسیدارە توێژینەوەکە ئامۆژگاری دەکات کە مرۆڤەکان پەنا ببەنە بەر خواردنی ترۆپتۆفان کە لە گوێز و ماسی و مریشکدا هەیە، چونکە ئەم مادەیە دەبێتە هۆی هەوێنی دروستبوونی سیرۆتۆنین لە مێشکدا، هەروەها وەرزشکردنی سووک دوای ژەمەکان یارمەتی ڕێکخستنەوەی ئاستی شەکری خوێن دەدات و ڕێگری دەکات لە تێکچوونی میزاج. ئەو کەسانەی کە زۆر جار باس لەوە ئەکەن ئەیانەوێ کێشیان دابگرن یان ئەوێنێ جۆرێک لە ڕێجیم لە ژیانیانە بکەن بۆی کە هەنێک لە خواردنەکان تەرکەن و هەنێکی زیا بکەن زۆر جار گرفتی ئەم بابەتیان بۆ دروستە بێ بابەتی خەمۆکی و خواردن دوو بابەتی وابەستەی یەکن لە ڕاستیا زۆر پەیوەندیان بەیەکەوە هەیە بۆ نمونە تۆ ئەتەوێ جۆرێک لە ڕێجیم کەی بۆی کێشت دابگری یان ئەتەوێ جۆرێک لە ڕێجیم کەی بۆی کێشت سەرخەی هەر کاتێک ئەو شتە ناخۆی کە پێت وتراوە لە ڕێجیمەکەیا بیخۆی یاخود جۆرێک لە ڕێجیم لایان و غەل و غەشێکی تێکەی هەست بە جۆرێ لە نائارامیەکەی و خەمۆکیەک لە دوای خواردنەکە بۆ دروست ئەبێ بیر لەوە ئەکەیتەوە ئەڵێی باشە بۆ خواردم باشە خۆ من بەتەما بووم کێشم سەرخەم یاخود دایگرم ئەم خواردنە چی پەیوەندی بە بە شێوازی ڕێجیم و دایتەکەی منەوە هەبوو کەواتە لێرەیا ئەمە خودی خودی خۆی جۆرێک لە خەمۆکی دروست ئەکا لایەنێکی ترمان هەیە پەیوەندی بە شێوازی مامەڵەکردنی جەستەی مرۆڤەوە هەیە لەگەڵ ئەم خواردنانەیە بۆ نمونە لەم هەواڵەیا باس لە شەکرە دەستکردەکان ئەکا شەکر خۆی عادەتێکی هەیە کاتێک کە شەکر یەتە ناو جەستەی مرۆڤەوە یەتە خوێنەوە بڵاوەبێتەوە ئەو ئەو ساتەی کە ئەیخۆین بە نموونە شەکرە دەستکردەکانی بۆ نموونە کە لە پاقلاوەیا هەبێ لە شیرینی و لە شەربەتە دەستکردە زۆر شیرینەکانا هەیە کە ئەیخۆی هەست بە خۆشی ئەکەی لەبەرئەوەی ئەو تام و چێژە شەکری خوێنەکە بەرز ئەکاتەوە و جۆرێک لە خۆشی و دۆپامین ئەبەخشێ بە جەستە بەڵام زۆر بە خێرایی ئەم دۆپامین و خۆشیە دائەبەزێتەوە وا لە مێشکی تۆ ئەکا کە مێشکت بە ناڕاستەوخۆ بە تۆ بڵێ پێویستم بە پارچەیەکی تر لەم شیرینیە بۆی بگەمەوە ئەو خۆشی و هەستە کەواتە خۆی ئەمە کێشەیەک دروست ئەکا کە بێتە هۆکاری زیادەڕەوی زیادە خۆری لەم خواردنەیە و دواییش هەست بە خەمۆکی و بێتاقەتیەکەی ئەڵێی باشە بۆ ئەم هەموو شیرینیەم خوارد کەواتە ئەمە دوو لایەنی جیاوازی هەیە کە لە هەردوو ڕووەوە کرێ خەمۆکی بۆ ئەو کەسە دروست بکا. بێگومان جا توێژینەوەکە جەخت دەکاتەوە لەوەی کە ئێمە مادەیەکمان هەیە لە کە پێوترێت ترۆپتۆفان لە گوێز و ماسی و مریشکا هەیە ئەڵێت بۆ ئەوەی کە لەم خولگەیە ڕزگار ببی ئەتوانی پەنا بەیتە بەر خواردنی ئەو مادەیە یاخود خواردنی ئەو جۆرە خۆراکانە ماسی و مریشک و گوێز ئەمە واکات کە تۆ بەهۆی خۆراکەوە توشی خەمۆکی و توشی دڵتەنگی نەبیت چونکە وەک ئەزانین کە هەر کەسە و لە ژیانیا جۆرە سیستەمێکی خۆراک پەیڕەو ئەکات و جاری وا هەیە ئێمە نازانین کە ئەو سیستەمی خۆراکەی لەسەری ئەڕۆین چ گۆڕانکارییەک لە جەستەمانا ئەکات و جەستەی ئێمە هەمووی وەکو بازنەیەک پەیوەستە بەیەکەوە ئێمە خۆراکێک ئەخۆین ئەکرێت کاریگەری بکاتە سەر مێشکمان کاریگەری خستە سەر مێشکمان ئەکرێت کاریگەری بخاتە سەر دەردانی هۆرمۆنەکانی جەستە بەمەش وا ئەکات کەسەکە جاری وا هەیە بەهۆی خواردنی خۆراکێکەوە تووشی کۆمەڵێک گرفتی تەندروستی بێتەوە بۆیە ئەکرێت ئێمە بە چاودێری کردنی شێوازی خواردنمان خۆمان لە کۆمەڵێک گیروگرفت بەدوور بگرین. بەڵێ وە هەر وەک تۆ لە هەواڵەکەی ئاماژەت پێیا دووبارە خوا هەنێ خواردن هەیە کە خودی خۆیان جۆرێک لە دڵخۆشی بەو کەسە ئەبەخشن بۆ نموونە هێلکەیە، ماسییە، مریشکە، سەوزەواتەکانن وە جگە لەوەش ئەو ڕیشاڵەی کە تیایانایە بۆ ماوەیەکی زۆرتر بە تێرییە تێڵێتەوە. ئەچمە لایەکی تر لەو هەواڵانەی کە گرفتێکی زۆرینەی خەڵکە بە تایبەتی لە خەڵکانی ئەوانەی کە تەمەنێکیان هەبێ بە دیاریکراوی سەروو تەمەنی 40 ساڵی و 50 ساڵی باس لە کێشەکانی ئێسک و ئێسکە نەرمە و نەخۆشیەکانی پوکانەوەی ئێسکەکەین و پەیوەندیان بە شێوازی ژیانکردنی ڕۆژانەوە هەیە فەرموو با بچینە لای ئەم هەواڵە بزانین زانیاری زیاتر وەربگرین. توێژینەوەیەکی نوێی بەشی پزیشکی لە زانکۆی ئۆکسفۆرد ئاشکرای دەکات، تەممەڵی و شێوازی دانیشتن مەترسیی تووشبوون بە پووکانەوەی ئێسک بە ڕێژەی 60% زیاد دەکات. ئەم توێژینەوەیە کە بۆ ماوەی پانزە ساڵ چاودێری پتر لە 100,000 کەسی تەمەن سەروو 40 ساڵی کردووە، دەریخستووە کە ئێسک ئەندامێکی زیندووە و بۆ مانەوەی پێویستی بە فشاری میکانیکییە. بەپێی شیکردنەوە بایۆلۆژییەکان لە ناو ئێسکا دوو جۆر خانە هەیە، ئۆستیۆبلاست کە ئێسک دروست دەکەن و ئۆستیۆکلاستیش کە ئێسک تێکەکەن. کاتێک مرۆڤ وەرزش ئەکا فشار ئەکەوێتە سەر ئێسکەکان و ئەمەش پەیام ئەنێرێ بۆ خانەکانی ئۆستیۆبلاست تاوەکو چالاک ببن و کالیسیۆمی زیاتر لە خوێنەوە وەربگرن. وە بە پێچەوانەشەوە کاتێک کە مرۆڤ بۆ ماوەیەکی درێژ ئەوەستێ لە جوڵە، خانەکانی ئێسک تێکدەر چالاک دەبن و دەست دەکەن بە هەڵکەندنی کانزاکانی ناو ئێسک. ئەمەش دەبێتە هۆی ئەوەی کە ئێسکەکان وەکو ئیسفنجیان لێبێت و بە بچووکترین لێدان بشکێن. دکتۆر هێلین ویلیامز پسپۆڕی ئێسک و جومگە دەڵێت، پوکانەوەی ئێسک بە نەخۆشیە بێدەنگەکە ناسراوە، چونکە هیچ ئازارێکی نییە تا ئەو کاتەی ئێسکەکە دەشکێت. ئێمە تێبینیمان کردووە ئەو گەنجانەی زیاتر لە هەشت کاتژمێر لە ڕۆژێکا بە دانیشتن بەسەر دەبەن، تەمەنی ئێسکەکانیان 20 ساڵ گەورەترە لە تەمەنی ڕاستەقینەی خۆیان. وەرزشکردن تەنها بۆ ماسولکە نییە، بەڵکو تاکە ڕێگەیە بۆ پاراستنی کۆڵەکەی جەستە. پسپۆڕان جەخت دەکەنەوە کە وەرزشی بەهێزکردنی ماسولکە و ڕاکردنی سووک لانیکەم سێ جار لە هەفتەیەکا پێویستە بۆ ڕێگری لەم حاڵەتە. هەروەها وەرگرتنی ڤیتامین دی و کالیسیۆم بە تەنها بەس نییە ئەگەر جوڵەی لەگەڵدا نەبێ. چونکە بەبێ وەرزش جەستە ناتوانێ ئەو کالیسیۆمە بخاتە ناو پێکهاتەی ئێسکەکەوە. زۆر باشە ئێمە کۆمەڵێک فاکتەر هەیە کە تەندروستی ئێسکمان دەستنیشان ئەکات و دیاری ئەکات کە ئایا ئێسکمان بە باشی ماوەتەوە یاخود ئێسکمان کێشەیەکی تیایە. هەندێک فاکتەر هەیە ناوەکین هەندێک فاکتەرمان هەیە دەرەکین. فاکتەرە ناوەکیەکان بە گشتی دوو جۆر خانە ئەگرنەوە کە بە ئۆستیۆبلاست و ئۆستیۆکلاست ناوەبرێن. ئۆستیۆبلاست ئەو بەشەیە کە خانەکانی ئێسک بەرهەمەیەنێت و ئۆستیۆکلاست ئەو بەشەیە کە خانەکانی ئێسک لەناوەبات. جا توێژینەوەکە ئەڵێت جوڵەی زۆر واکات کە خانەکانی ئۆستیۆبلاست چالاکتر ببن و زیاتر بتوانن ئێسکەخانەی نوێ بەرهەم بێنن و و پارێزگاری لە ئێسکە خانەکانی ئەو کات ئەو بڵێین ئێسکەکان بکەن. بەڵام بە پێچەوانەوە جوڵەی کەم واکات کە خانەکانی ئۆستیۆکلاست چالاکیان زیاتر بێت و ئێسکەکە بەرەو پوکانەوە ببەن. ئەمە بێجگە لەوەی کە ئێمە پێویستە بزانین ئایا ڕێژەی کالسیۆم و ڤیتامین دی لە جەستەمانا چۆنە؟ ئایا بڕی پێویست کالسیۆم وەرەگرین کە خۆراکێکە بۆ ئێسک؟ ئایا بڕی پێویست ڤیتامین دی وەرەگرین کە یارمەتی گەیشتنی کالسیۆمەیە بە ئێسکەکان؟ بۆیە ئەم فاکتەرانە بە کۆمەڵ کارەکەن بۆی کە ئێمە ئێسکمان بە تەندروستی بمێنێتەوە. نەبوونی هەر یەکێک لەمانە ئەکرێ خۆی لە خۆیا مەترسییەکی گەورە بێ بێگومان. بەڵێ جا ئەلەن جەستە وەڵامی ئەو زەبر و زەنگ و ئەو پێویستیە ئەتۆ کە تۆ لە ڕۆژا هەتە بەنمونە گەر تۆ کەسێک بی ڕۆژانە پیادەڕەویت زۆر بێ و ماسولکە جوڵانت زۆر بێ و بەشێکی زۆری کێشایی بەرز کەیتەوە ئیتر بە هۆکاری پیشەکەت بێ یاخود ئەگەر وەرزشێ شتێ بکەی مێشک لێرەیا ئەڵێ چی ئەڵێ ئەم جەستەیە هیلاکە و زۆر خۆی بەکارەهێنێ و ماسولکە و ئێسکەکانی بەکارێنێ کەواتە من پێویستم بەوەیە کە ئەو کالیسیۆمەی کە کۆم کردۆتەوە و خەزنم کردووە بینێرم بۆ ئێسکەکان تاوەکو ئێسکەکان بەهێز بن تاوەکو ماسولکەکان بەهێز بن بۆی ئەم کەسە بۆ ڕۆژی داهاتووش بەرگەی ئەم زەبر و زەنگانە بگرێ کەواتە مێشک لێرەیا تێگەیشتنێکی زۆر باشی بۆ بابەتەکە هەیە باس لەوە ئەکرێ ئەڵێ ئەو کەسانی کە زۆر ئەڕۆن پیادەڕەویەکەن و زۆر قاچەکانیان بەکارێنن ئەو ئێسکانە بەردەوام ئەو فشارە وەرئەگرنەوە و کالیسیۆم ئەچێتەوە ناویان و بەهێزترەبن وە پێچەوانەکەشی ڕاستە کەسێک کە زۆر دابنیشێ کە ئیش و کارەکەی وابێت لەسەر کورسیەک و لە ئۆفیسێکا دانیشتبێ کە زۆر جەستە و ماسولکە و ئێسکەکانی بەکار نەیەنێ گرفتی ئەوەی بۆ دروست ئەبێ کە ئەم ئێسکانە وردە وردە ئەپوکێنەوە جا لێرە کێشەکە ئەوەیە هەر خۆی جەستە خودی خۆی لەگەڵ بە بە زیادکردنی تەمەن و بەساڵاچوونا ئەم ئێسکە خۆی هەر لاواز ئەبێ ئەم بڕی کالیسیۆم و ڤیتامینەی کە لەناو ئێسکایە وردە وردە خۆی هەر کەم ئەکا جا تۆ ئەگەر بێت و جوڵەشت کەم بێ لەگەڵیا بە یەکجار دوو هۆکاری کەم کەمکردنەوەی ئەم مۆخی ئێسکە و هێزی ئێسکەت هەیە کە لە دواییا لە تەمەنێکی زووترا لێت دیاریەیە. لەگەڵمانا بمێنن کۆمەڵێ بڕگە و هەواڵی ترمان پێ ماوە هەمووی بابەتی جیاواز هەمووی بابەتی سەردەمی هەمووی ئەو نەخۆشیانەن کە بەشێکی زۆری خەڵک بەدەستیەوە ناڵێنێ و بەشێ لە چارەسەرەکانیش باس کراون. وچانێکی کورت وەرەگرین و ئەگەڕێینەوە خزمەتان. دووبارە سڵاوتان لێبێ ئەچمە لای بابەتێکی تر کە هەر تایبەتە بە نەخۆشیەکانی ئێسک ئەویش نەخۆشی ئێسکە نەرمەیە بەپێی ئامارەکانی زانکۆی کۆپنهاگن و ڕێکخراوی WHO لە ماوەی 20 ساڵی ڕابردوودا ڕێژەی نەخۆشی ئێسکە نەرمە لە مناڵا بە شێوەیەکی بەرچاو زیادی کردووە ئەمەش بە گشتی هەواڵەکەمان ئەڵێت کە هۆکارەکەی پەیوەندی هەیە بە کەمی ڤیتامین دی و لەگەڵیشیا بە شێوازی ژیانەوە. با بچینە لای ئەم هەواڵە. توێژینەوەیەکی فراوان کە لەلایەن زانکۆی کۆپنهاگن بە هەماهەنگی لەگەڵ ڕێکخراوی تەندروستی جیهانی WHO ئەنجامدراوە، دەریخستووە حاڵەتی ئێسکەنەرمە لە مناڵاندا لە 20 ساڵی ڕابردوودا بە ڕێژەیەکی بەرچاو زیادی کردووە. ئەم حاڵەتە کە دەبێتە هۆی چەمانەوەی ئێسکەکانی قاچ و لاوازبوونی گەشەی مناڵ، پەیوەندییەکی ڕاستەوخۆی بە کەمی ڤیتامین دی و شێوازی ژیانی ناوماڵەوە هەیە. لە ڕووی زانستییەوە ئێسکەنەرمە کاتێک ڕووەیا کە جەستەی منداڵ ناتوانێت کالیسیۆم و فۆسفۆر بنیشێنێتە سەر ئێسکەکان. ڤیتامین دی ڕۆڵی سەرەکی دەبینێ لە ڕاکێشانی کالیسیۆم لە ڕیخۆڵەکانەوە بۆ ناو خوێن. کاتێک منداڵ تیشکی خۆری بەرناکەوێ کە سەرچاوەی سەرەکی ڤیتامین دییە، یان خۆراکی تەندروست ناخوا ئێسکەکان نەرم دەبن و لە ژێر کێشی جەستەیا ئەچەمێنەوە ئەمەش دەبێتە هۆی گۆڕانی شێوەی حەوز و قاچەکان و زۆر جار منداڵەکە تووشی ئازاری ماسولکە و درەنگ دانیشتن و ڕۆشتنیش دەبێ. دکتۆر سایەن دیڤانس پسپۆڕی نەخۆشیەکانی مناڵان دەڵێت، مەترسیەکە لەوەدایە کە دایکان و باوکان وادەزانن منداڵەکەیان تەنها کەمێک درەنگ فێری ڕۆشتن دەبێت، بەڵام لە ڕاستیدا. ئێسکەکانی توانای هەڵگرتنی کێشیان نییە. ئێمە ئێستا منداڵی زۆر دەبینین کە بەهۆی بەسەربردنی کاتێکی زۆر لەبەردەم شاشەی ئایپاد و تەلەفیزۆن تووشی ئەم کێشەیە بوون. ئەگەر لە قۆناغی سەرەتاییدا چارەسەر نەکرێت، کاریگەرییەکانی تا کۆتایی تەمەن دەمێننەوە. بۆ ڕێگری لەم نەخۆشییە، پسپۆڕان ئامۆژگاری دەکەن کە منداڵان لانی کەم ڕۆژانە پانزە بۆ 20 خولەک بەر تیشکی ڕاستەوخۆی خۆر بکەون، هەروەها پێویستە دایکان گرنگی بدەن بە پێدانی قەترەی ڤیتامین دی بە منداڵانی شیرەخۆر لە ژێر چاودێری پزیشکا و هاندانی منداڵان بۆ خواردنی هێلکە، ماسی و شیرەمەنییەکان بۆ دابینکردنی پێویستییەکانی ئێسک. بەڕێزان ئێسکە نەرمە زۆرمان لە بەساڵاچوان ئەم نەخۆشیەمان بیستوە لە کەسانی تەمەن گەورەیە بەڵام ئێستا ئەم هەواڵە باس لەوەکا کە ئەم ئێسکە نەرمەیە لە مناڵانیشا حاڵەتێکی باوە. شێوەی دروستبوونی ئێسکە نەرمە بە شێوەیەکی گشتی وابەستەی هەواڵی پێشوویەکەم و کاتێک کە ئەم ئێسکە بڕی پێویستی خۆراک وەرناگرێ ئیتر ئەم خۆراکە ئەو خۆراکانەیە کە کالیسیۆمیان تیایە کە ڤیتامین دیان تیایە گەر بێت و ئەم جۆرە خۆراکانە کە بە شێوەی گشتی لە گۆشتەکانا، لە هێلکەیا، لە ماسیا، لەم بابەتانە هەیە یاخود لە ڕێگەی قەترە و حەبەوە گەر وەری بگری، ئەگەر ئەم ڤیتامین و ئەم کالیسیۆمە کەم بکا، ئێسک توانای خۆ کۆکردنەوە و خۆ بەهێزکردنی نییە. ئێ هەموو ئەو هێزەی جەستە، هەموو ئەو کێشەی جەستە لە کۆتایی ڕۆژەکەیا ئێسکەکانن کە هەڵیەگرن. ئەگەر بێت و تۆ ئەم توانا و هێز و ئەم قایمیەی نەبێ ئەم ئێسکە وردە وردە هەر لە ژێر کێشی جەستەیا خۆی ئەم ئێسکە ئەچەمێتەوە چەمانەوەی ئەم ئێسکەش یەک دنیا کێشە دروست ئەکا بە تایبەتی لە منداڵانا کە هێشتا پێیان نەگرتووە بەشێکی دایکە و باوکان دیقەت هەیە منداڵەکەیان زۆر درەنگ پێ ئەگرێ و زۆر درەنگ ئەڕوا بە ڕێیا ڕەنگە ئەمە یەکێک بێ لە گرفتەکان کەواتە گرنگە بیروبۆچوونیان بۆ ئەمەش بچێ ڕەنگە پەیوەست کێشەکە پەیوەست بێ بە لایەنی نەبوونی هێز و توانای ئێسکی ئەم منداڵەوە. بێگومان جا حاڵەتەکەش ڕاسان بە گشتی پەیوەستە بە ڤیتامین دی و کالسیۆم و فۆسفۆرەوە کە ڤیتامین دی وەک پێشووتریش وتمان ئەو ڤیتامینەیە کە یارمەتی کالسیۆم ئەیات لە ڕیخۆڵەیا هەڵبمژرێت ئەگەر ڕوونتری بکەینەوە ئێمە ئەگەر ڕێژەیەکی باش لەو خوانانەش بخۆین کە کالسیۆمی تیایە ئەگەر جەستەمان بڕی پێویست لە ڤیتامین دی تیا نەبێت بێگومان کالسیۆمەکە لە ڕیخۆڵەوە هەڵنامژرێتە ناو خوێن و و ناگات بە ئێسکەکان. بۆیە گرنگە کە ئێمە بزانین ئایا هۆکاری ئێسکە نەرمە لە مناڵەکەیا چییە؟ ئایا مناڵەکە کالسیۆمی کەمە؟ یاخود ئایا ڤیتامین دی کەمە و وای کردووە کە کالسیۆم بڕی پێویستی لێ نەگاتە ئێسکەکان و بەم شێوازە ئەتوانین کە هاوکاری مناڵەکە بکەین لەوەی کە تووشی حاڵەتی ئێسکە نەرمە نەبێت. بەڵێ جا ئەلەند ئێسکە نەرمە جگە لە منداڵانە بێگومان ئێستا لە چین و توێژەکانی تری کۆمەڵگایا زۆر زۆر بووە بە تایبەتی لە گەورە ساڵان ئابینین بەشێکی خەڵک بە تایبەتی گەورە ساڵان بە بچووکترین کەوتن یاخود بەرکەوتنێکی کەم بەرکەوتنێکی بەسیت سێرەکی شوێنێکیان شکا و شوێنێکیان درزی تێ بۆ ئازاری بۆ دروست بووە ئەمە بەشێکی گشتی گرفتێکی زۆر گەورەی ناو کۆمەڵگایەکە ئەبێت ئەو بەساڵاچوانە زۆر ئاگاداری خۆراکیان بین و ئەگەر بکرێ ڤیتامین دی و کالیسیۆمیان بۆ دابین بکەین لەبەرئەوەی وردە وردە جەستە ئەمانە کەمتر بەرهەمەیەنێ کەمتر توانای خەزنکردنی هەیە و ئەم ئێسکە ئیتر ئەم کەسە بە کەوتنێکی کەم یاخود بە زەبرێکی کەم بێتە هۆکاری ئەوەی کە ئێسکی بشکێت و تووشی دووچاری درز و ئەم بابەتانە بێتەوە کە بەڕاستی ئێستا زۆر زۆر باوە لە نێو خەڵکا یەکێکی تر لەو بابەتانە کە وا ئەکا ئەم ئێسکە بەهێز ببێ و دووچاری ئەم گرفتە نەبێتەوە وەرزش و جوڵەیە. جا ئەمە مانباتە لای هەواڵی داهاتوومان. هەواڵی داهاتوومان باس لە کاریگەری جوڵە ئەکا بەڵام لە ئەو کەسانی کە نەشتەرگەریان بۆ کراوە. ئایا بەشێکی نەشتەرگەریەکان باس لەوە کرێ ئەڵێ ئایا ئەم کەسە هەر نابێ بجوڵێ یان ئەوەتا دوای چەند ڕۆژ لە ئەنجامدانی نەشتەرگەریەکی دیاریکراو کەسێک بۆی هەیە بجوڵێ؟ با پێکەوە بچینە لای ئەم هەواڵە و بزانین ناوەڕۆکی بابەت و باسەکە چیە. فەرموون. توێژینەوەیەکی ناوەندی پزیشکی زانکۆی وێکسنەر لە ئەمریکا ئاشکرای دەکا، ڕۆیشتن بە پێ لە پاش ئەنجامدانی نەشتەرگەری یارمەتی چارەخوازان دەدا کە خێراتر باش ببنەوە. توێژینەوەکە بە بەشداری نزیکەی 2000 چارەخواز ئەنجامدرا، لە ئەنجامدا پسپۆڕان بۆیان دەرکەوت هەر هەزار هەنگاوێک بە پێ ڕۆیشتن، مەترسی و ئاڵۆزییەکانی پاش نەشتەرگەری بە ڕێژەی 18% کەم دەکاتەوە. لە هەمان کاتا پزیشکان ڕایدەگەیەنن کە چالاک بوون و بە پێ ڕۆیشتن بەدەر لەوەی کە مەترسییەکان کەم دەکاتەوە، لە هەمان کاتا ڕێژەی مانەوە و پێویستی چارەخوازان لە نەخۆشخانە بە ڕێژەیەکی بەرچاو دادەبەزێنێ. بە واتایەکی تر ئەو چارەخوازانەی پاش نەشتەرگەری جوڵە و چالاکییان زیاترە، ماوەیەکی کەمتر پێویستیان بە مانەوە لە نەخۆشخانە دەبێت بە بەراورد بەو چارەخوازانەی جوڵەیان کەمترە. شارەزایان ڕایدەگەیەنن، چالاکی ڕۆژانە و ڕۆیشتن بە پێ بەدەر لە سوودە تەندروستییە گشتییەکان، ساڕێژبوونەوە و چاکبوونەوەی چارەخوازان پاش نەشتەرگەری زۆر خێراتر دەکا. زۆر باشە باسی جوڵەمان کرد دووبارە لە حاڵەتێکی جیاوازە ئەویش لەو کەسانەیە کە نەشتەرگەریان بۆ ئەنجام دەرێت. بێگومان هەندێک حاڵەت هەیە کە خودی کەسەکە، پزیشکەکە با بڵێین، ڕێنمایی ئەکات کە پێویستە پاش نەشتەرگەرییەک تا ماوەیەک جوڵە نەکات یاخود جاری وا هەیە کەسەکە خۆی ناتوانێت جوڵە بکات. بەڵام بە گشتی توێژینەوەکان ئەڵێن ئەگەر کەسەکە بەبێ ئەوەی بچێتە ژێر زەختێکی زۆر و ژێر ئازارێکی زۆرەوە توانی بجوڵێت و جوڵەیەک و یاخود چالاکیەکی ئاسایی ئەنجام بات ئەوا ڕێژەی چاکبوونەوەی زۆر خێراترە بێت بە بەراورد بە کەسێک کە جوڵە نەکات و با ڕاستان یەک شتی تریشمان بیر نەچێت مانەوەی زۆر لەو کەسانەی کە بە نموونە حاڵەتێکی تەندروستیان هەیە یاخود بە بۆنەی ئازار و نەشتەرگەریەوە زۆر لە جێگای ئەمێنەوە مەترسی برینی سەر جێگەش زیاکات بێگومان. کە بێگومان برینی سەر جێگەش یەکێکە لەو حاڵەتانەی کە چاککردنەوەی ناڕەحەتییە بۆ چارەخوازەکە بۆیە بە گشتی جوڵە هەم چاکبوونەوە لە نەشتەرگەری خێرا خێراترەکات لە هەمان کاتیشا مەترسی برینی ناو جێگە کەمەکاتەوە. جا لەندێکی تریش لەو گرفتانەی کە ئێستا بەو قسەی تۆیا بیرم کەوتەوە ئەوانەی کە زۆر لەسەر قەرەوێڵە و شوێنی نەشتەرگەریەکە ئەمێننەوە بۆ ماوەیەکی زۆر پاڵەکەون و جوڵەیان نییە گرفتی مەیینی خوێن دروست ئەبێ زۆر جار دەوالی و مەیینی خوێن و گرفتی کۆبوونەوە و کەڵەکەبوونی ئەم خوێن و چەو زیادکردنی چەوری لە لە خوێنا زۆرترە بێ کە ئەمە یەک دنیا کێشەی کۆئەندامی دڵ و خوێنبەرەکان ئەیەنێتە ئاراوە لەم هەواڵەیا هەر خۆی ئەگەر ورد ببینەوە باس لە جوڵە ئەکا لە کاریگەری جوڵە ئایزان کاتێک کە کەسێک ئەجوڵێ جوڵەی زۆر زۆر قورس و زۆر گران باس ناکەم باس لەوە ناکەم ڕاکردنێکی ماوە درێژ ماراسۆنێکی زۆر ئەنجام با و بەمە بوترێ جوڵە نا ڕۆشتنی بە پێ هەر لە ڕێگەی application ی موبایلەکانەوە یاخود خۆت ئەگەر بتەوێ ڕۆژانە سەعاتێک ئەتوانی بۆ خۆت حساب بکەی بو خۆت دابنێی سەعاتێک بە پێ ڕۆیشتن یەک دنیا سوودی هەیە هەر لەوەوە دەست پێکەم کە ئەو سوڕی خوێنەی کە خوێن بۆ هەموو بەشەکانی جەستەی ئێمە ئەهێنێ چالاکترەکا. چالاکبوونی ئەم سوڕی خوێنەش بە مانای ئەوە یەت کە ئەو ئۆکسجینەی تۆ پێویستە پێیەتی هەر لە نوکی پێوە تاوکو تەپڵی سەرت بە هەموو جەستەیا بڵاوەکاتەوە وە جگە لەوەی کە ئەو خانە شێرپەنجەیانەی لە جەستەیایە بە هۆکاری هەڵسوڕانی ئەم خوێنە ئەم خانە شێرپەنجەیانە کەمەکەنەوە وە خوێنی باشتر بۆ مێشک ئەڕوات توانای تێفکرین و بیرکردنەوە و تێڕامانمان باشترەبێ توانای قسەکردن و بیرکردنەوەمان باشترەبێ وە جگە لەوەش کۆئەندامی هەرس کۆئەندامی دڵ ئەگەر بێتو ئەم خوێنە زۆر چالاک بێ توانای ناردنی خوێن بەهێزەبێ و فشار لەسەر دڵ کەمترەبێتەوە کاتێک کە تۆ خوێنەکات باش بێت خوێنێکی ڕوونت هەبێ خوێنێکی کەم چەوریت هەبێ دڵ پێویستی بە گوشینێکی زۆر نییە بۆی کەم خوێنە بنێرێ جا هەر وابەستەی بابەتی ئەو کەسانەیەکەمەوە کە نەشتەرگەریان ئەنجام ماوە لە کۆنا بڕیارەکە وابوو قەرارەکە وابوو یان وت ئەگەر کەسێ نەشتەرگەری کردبێ نابێ بە هیچ جۆرێ بجوڵێ بەڵام ئێستا باس لەوە ئەکا ئەڵێ گەر بێتو لە دوای ئەم نەشتەرگەریە جوڵەی پیادەڕەوی واتە جوڵەی قورس نا جوڵەی تەنها پیادەڕەوی ئەگەر هەزار 2000 تا 3000 هەنگاو بێ سوودی بۆ زووتر چاکبوونەوە هەیە و زووتر لە نەخۆشخانە دەرەچێ و گیروگرفتی ئەو نەخۆشیانەی کە ئەگەر زۆر پاڵکەوێ و زۆر بمێنێتەوە لە نێو نەخۆشخانەکان هەمووی بە شێوەیەکی گشتی کەمەکەنەوە. بێگومان ڕاستان با باسێکی لایەنی دەروونیش بکەین ئێمە ئەگەر بە تەجروبەش بێ یا بە ئەزموونی خۆمان بێ بەدەر لە توێژینەوە چونکە زۆر کات ئەزموون زۆر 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 سەلمێنەری ڕاستیەکانە بە بەراورد بە توێژینەوەیەک ئێمە ئازانین ئەو کەسانەی کە زۆر لە ماڵ بمێنەوە ئەو کەسانەی کە جووڵە و چالاکی وەرزشیان کەم بێت تووشی حاڵەتی دەروونیە بن بێگومان گرفتە دەروونیەکانیش کاریگەریە کاتە سەر ئەوەی نەخۆشیەکان درەنتر چاببنەوە و نەخۆشەکە بە حاڵەتێکی ناخۆشترا بڕوا و من لەمە ڕاستان چیرۆکی نەخۆشێک باسەکەم کە لە ئەمریکا بە ناوی ئێملی ماکدوێڵ ئەم کچە تەمەنی 24 ساڵ بوو کاتێک تووشی شێرپەنجەی لیمفەکان بوو و کاتێک پێیزانرا کە ئەم کەسە گەیشتوو بۆ قۆناغی چوارەمی شێرپەنجەکەی چا ئەمە نمونەیەکی زۆر جوان بوو بەلامەوە ڕاستان لەبەرەوەی ئەم کچە یەکێک بوو لەوانی کە دوای تووشبوون بە حاڵەتەکە بەشێکی زۆری. کەسانی چواردەوری پشتیان لێی کرد. بێگومان. بەشێکی زۆری هاوڕێکانی تەنانەت وەڵامی پەیوەندییەکانیان نایەوە. بەپێی وتەکانی خۆی ئەیوت تەنها کەمینەیەک نەبێت ئەوانیش بە ڕێژەیەکی زۆر کەم لەگەڵما بوون. لەبەرئەوەی وەک ئەزانین خۆی لە خۆیا لایەنی کۆمەڵایەتی لە ئەمریکا تۆزێ لاوازترە و بۆ ئەم کەسەش وەک لای تووشی ئەو خۆمان نییە. نەخۆشییە بووە. بێگومان. بەڵام ئازایەتی ئەم کچە لەوەیا بووە کە خۆی لایەنی دەروونی خۆی پاراستووە، خۆی وای کردووە کە زاڵ بێت بەسەر نەخۆشیەکەیا و خۆشبەختانە وەک ئەزانین ڕاستان قۆناغی چوارەمی شێرپەنجەی لیمف قۆناغێکی زۆر مەترسیدارە بێگومان. بەڵام پاش چەند مانگێکی زۆر لە ئەنجامدانی radiation و ئەنجامدانی نەشتەرگەری خۆشبەختانە وردە وردە دۆخی تەندروستی بەرەو باشتر بوو ڕۆشت و ئێستاش یەکێکە لەو کەسانەی زۆر بە شێوەیەکی ئاسایی ئەژی. هیوادارین هەموو لایە بە شێوەیەکی گشتی بە دوور بن لەم گیروگرفتی شێرپەنجەیەکان بە دیاریکراوی وەک تۆ بێگومان. باست کرد کە بەڕاستی ناخۆشە وە قورسە وە ئێمە زۆر جار باسمان لە حاڵەتەکانی شێرپەنجە کردووە کە چەندێ ترسناکە زۆر جار گەیشتۆتە قۆناغەکانی کۆتایی قۆناغی سێ و چوار و هەستیشی پێ ناکرێ و ئنجا لێرەوە گیروگرفتە گەورەکان بێگومان دەست پێ ئەکەن. زۆر ڕاستە جا ڕاستان با بچینە لای کۆتا هەواڵی ئەمڕۆمان کە تایبەتە بە نەخۆشی شەقیقە یاخود لاژانە سەر. جۆرە چارەسەرێکی نوێ دۆزراوەتەوە بۆ ئەم حاڵەتە کە کاریگەری لە چاو دەرمانەکانی ترە زۆر زیاترە و و زیانی لاوەکی کەمترە. با بچینە لای ئەم هەواڵە. پسپۆڕانی زانکۆی ماکماستەر لە کەنەدا کۆمەڵە دەرمانێکی نوێ دەدۆزنەوە بۆ بەرەنگاربوونەوەی نەخۆشی لاژانە سەر یاخود شەقیقە. دەرمانەکە هەڵدەستێ بە بلۆککردنی پڕۆتینێک بە ناوی CGRP کە پڕۆتینەکە لە مێشک و دەمارە کۆئەندامەکاندا لە کاتی تووشبوون بە لاژانە سەر بە ڕێژەیەکی زۆر زیادەکا. زانایان دەڵێن، پاش ئەنجامدانی چەند توێژینەوەیەک بۆمان دەرکەوتووە بە بەکارهێنانی ئەم کۆمەڵە دەرمانە و بلۆککردنی پڕۆتینی CGRP تووشبوون بە لاژانە سەر بە ڕێژەیەکی بەرچاو لە چارەخوازاندا کەمبۆتەوە. سەرباری ئەوەش دەرئەنجامی توێژینەوەکان دەریدەخەن کە بەکارهێنانی ئەم جۆرە دەرمانە زیانی لاوەکی زۆر کەمتر بووە بە بەراورد بە دەرمانە چارەسەرە کۆنەکانی لاژانەسەر. توێژەران دەڵێن، پێویستە لێکۆڵینەوە و تاقیکردنەوەی زیاتر ئەنجام بدرێت لەپێناو دڵنیابوونەوەی زیاتر لە کاریگەرییەکانی دەرمانەکە. بەڕێزان لا ژانەسەر کە ناسراوە بە شەقیقە لای خۆمان یەکێکە لەو ئازارە زۆر بێزارکەرانەی کە ئەو کەسەی کە دووچاری ئەم گرفتە بێت ئەو کەسەی کە ئەم نەخۆشیەی هەیە زۆر بێزاریەکا و زۆر جار گرفتی تەنانەت بەسیترین و بچووکترین کار و فەرمانەکانی ڕۆژانەی بۆ دروستەکا. خۆشبەختانە ئێمە لە قۆناغێکاین کە ئێستا پزیشکان بە دوای وردترین هۆکاری نەخۆشیەکان ئاگەڕێن. بۆ نمونە لەم هەواڵەیە باس لەوە کە ئەڵێ پڕۆتینێکیان دۆزیەوەتەوە کە ناوی CGRP ئەڵێ ئەکرێ ئەمە هۆکاری ئەم شەقیقەیە بێ. جاران تێگەیشتنەکانمان بۆ نەخۆشیەکان زۆر جیاواز بوو. ئێستا بە دوای وردترین چارەسەر و بە دوای وردترین نیشانەی ئاگەڕێن تاوەکو بتوانن لەمەوە دەرمان دروست کەن. بۆ نمونە لێرە ئەڵێ ئەو کەسانی کە تووشی شەقیقە بوون ئەو دەقەی کە ئازارەکە لێی یاون بۆ نمونە دەرکەوتووە کە ئەم پڕۆتینە تیایانە زۆر بەرز بۆتەوە کەواتە ئەم پڕۆتینە ئەگەر بێت و وەری بگرین و بزانین هۆکاری بەرزبوونەوەکەی چییە ئەکرێ هەر لە خودی ئەم پڕۆتینەوە دەرمان بەکاربێ کاتێک کە باسی شەقیقە ئەکرێ شەقیقە یەکێکە لەو ئازارە زۆر بێزەرکەرانەی کە بەشێکی خەڵکی تێکچوونی بیناییان لەگەڵیا هەیە و هەستەکەن جۆرێک لە گۆڕان لە بۆنکردنیانا هەیە و زۆر جار کاسبوون و هەستکردن بە واتە بیستنی جۆرێک لە دەنگێکی زۆر ناخۆش هەیە زۆر جار هێندە بەهێزە ئەم ئازاری شەقیقەیە ئەکرێ ئەو نەخۆشە بخاتە حاڵەتی تەواو بورانەوە و وردە وردە لە هۆش خۆچوون کەواتە زۆر گرنگە کە تێڕامان و تێگەیشتمان بۆ ئەم نەخۆشیانە باشتر بێت تاکو دەرمانی باشتر بدۆزینەوە چارەسەری باشتر بۆ چارەخوازەکان بدۆزینەوە. بێگومان ڕاستە جا بەدەر لەوەش ئەمە هەواڵێکی زۆر خۆشە بۆ کەسانی بەدەست شەقیقەوە ناڵێنن چونکە وەک لە هەواڵەکەیا باسی کرد ئەم دەرمانە کاریگەری زیاترە لەسەر نەخۆشیەکە لە پێشوودا بە زۆری چارەخوازان ئەگەر دەرمانێکیشیان وەربگرتایە کاریگەریی وای لەسەر حاڵەتەکە دروست ناکرد تەنها کەمێک نیشانەکانی کەمەکردەوە بەڵام خۆشبەختانە بەم دەرمانە کە پڕۆتینی CGRP بلۆک ئەکات لە. جەستەیا کە ئەبێتە هۆی توشبوونی لاژانەسەر یاخود شەقیقە ئەوە کاریگەریەکەی زۆر باشترە و لەگەڵ ئەوەشا دەرەنجامی توێژینەوەکە دەریخستووە کە ئەم دەرمانە کەمترین زیانی لاوەکی هەبووە بە بەراورد بە دەرمانەکانی پێشووتر و بەدەر لەوەش کۆمەڵێک چارەسەری تر هەیە ڕاسان هەر بۆ لاژانەسەر لەوەش لەوانەش بۆتۆکس زۆر کات بە بۆتۆکس گواستنەوەی ڕاگەیاندنی کارەبایی ئەو دەمارەی کە ئازاری لاژانەسەر دروست دەکات بلۆک ئەکرێ بەمە ئازاری چارەخوازەکە کەم ئەبێتەوە بەڵام ئەم چارەسەرە نەخۆشیەکە بنبڕ ناکات یانی تۆ نەخۆشیەکەت هەیە بەڵام ئازارەکە هەست پێ ناکەی بەڵام خۆشبەختانە ئەم دەرمانە ئەتوانێت تەنانەت نەخۆشیەکە لە بنەڕەتەوە چارەسەر کا و بێگومان وەک لە هەواڵەکەشا ئاماژەمان پێیە پێویستی بە تاقیکردنەوەی زیاترە تاوەکو بە تەواوی یەکلا بێتەوە کە ئایا چارەخوازان ئەتوانن سوودی تەواوی لێ ببینن و ئایا هەموو کەسێ توانێ بەکاری بێنێ و ئایا زیانی لاوەکی نابێت ئەگەر بێت و بۆ ماوە درێژ بەکار بهێنرێ؟ بەڵێ وە کۆمەڵە شتی تریش هەیە بە شێوەی گشتی ئەو کەسانەی کە ئەم گرفت و ئازارەیان هەیە واتە شەقیقە و لاژانە سەریان هەیە پێیان وتراوە کە لە شەوانە لە ژینگەی زۆر ڕووناکا نەبن و تیشکی گڵۆپەکان بەردەوام لە چاویان نەیەن یاخود دووچاری کەم خەوی نەبنەوە کافینیش یەکێکی ترە لەو شتانەی واتە ئەو کافینەی کە لە چاو خواردنەوە وزەبەخشەکان و قاوەیە هەیە ئەوترێ بۆ هەنێک کەس باشە بۆ هەنێکیان خراپە بەڵام بەرهەمە شیرەمەنیەکان زۆر جار باس ئەکرێ کە یەکێکن لەوانەی کە خراپن بۆ لاژانە سەر. بە شێوەیەکی گشتی لەگەڵ ئەلێندا بەشێکی زۆری هەواڵەکانمان بۆ خستنە ڕوو. بابەتەکانی ئەمڕۆمان هەمەجۆر بوون و یەک کۆمەڵ بابەت و بڕگەی جیاوازی لە خۆی گرتبوو کە هیوادارم سوودتان لێ وەرگرتبێ و توانیبێتان ئەم ئەو کەسانی کە لە چواردەورتان یا خۆتان ئەگەر ئەم نەخۆشیانەتان هەیە سوودتان لە ڕێگەی ئەم هەواڵ و لەم بابەتانە وەرگرتبێ. بڕگە و بابەتی ئەمڕۆمان بەم شێوەیە کۆتایی هات. هیوادارم هەتا دیدارێکی تر تا بەرنامەیەکی تر هەر تەندروست باش بن و بە خواتان ئەسپێرین خواتان لەگەڵ بێ. سپاس کە لەگەڵمانا مانەوە و سپاس بۆ سەرجەم هاوکارانم کە ڕۆژی هەینییە و ڕۆژی گەشت و گوزارە و هەمووان پێکەوە لێرە کارمان کرد بۆی کە کۆمەڵێک بڕگەتان پێشکەش بکەین. خواتان لەگەڵ.